ناوی خواردنەوەیەکی بۆنخۆشە کە لە ڕووەکی هەمیشە سەوزی کامێلیا سینەنسیس کە گیاهێکی ڕەسەنی ڕۆژهەڵاتی ئاسیایە دروست دەکرێت. ڕووەکی چا یەکەم جار نزیکەی 5000 ساڵ لەمەوبەر لە چین دۆزرایەوە و لە سەدەی 17دا هۆڵەندیەکان چایان لە چینەوە بردووە بۆ ئەوروپا. ئەم ڕووەکە لە زمانی چینی باشوور بە چا و لە زمانی چینی باکوور بە تی ناسراوە. هەر بۆیە خەڵکی ڕۆژهەڵاتی ناوەڕاست ئەم ڕووەکە بە چا و ئەوروپیەکانی ڕۆژاوا بە تی دەیناسن. بە ڕشتنی ئاوی گەرم لە سەر گەڵاوشکەکانی ڕووەکی کامێلیا سینەنسیس دەم دەکێشێت و چا دروست دەبێت کە سەرچاوەیەکی سروشتی کافاین و دژە ئۆکسینەرە و کاریگەرە لە باشترکردنی تەندروستی دڵ، زیادکردنی بەرگری لەش، هەرسکردن و کەمکردنەوەی کۆلیسترۆڵ. ئەگەر گەڵاکانی چا دوای لێکردنەوەی لە قەدەکەی بە خێرایی وش نەکرێنەوە سیس دەبن. لەسەر بنەمای ئۆکسیدکردن، گەرمکردنەوە و وشکردنەوەی گەڵاکان نۆجۆری جیاوازی چا هەیە کە بەناوبانگترینیان چای ڕەش و سەوزە. چای ڕەش وەک خواردنەوەیەکی ڕۆژانە تەندروستترین چایە کە هەوکردنی جەستە کەم دەکاتەوە و هەرسکردنی خوراک ئاسانتر دەکات. یەکێک لە خواردنەوە تەندروستەکان لە جیهاندا چای سەوزە کە لەگەڵ تەمەندا دەتوانێت یارمەتی باشتر کارکردنی مێشک بدات. هەر بۆیە لە چارەسەرکردن و کۆنتڕۆڵکردنی نەخۆشیەکانی ئەلزەهایمەر و پارکینسۆن کاریگەری هەیە. چا تا دو خولەک دوای دەمکێشانی کاریگەری هاندەری هەیە، بەڵام دوای ئەم ماوەیە کاریگەری هێوەرکەرەوەی زیاد دەکرێت. ئەگەر چا بە گەرمی بخورێت، ئەگەری توش بوون بە شێرپەنجەی لولەی هەناسە زیاد دەکات. هەروەها چای کۆن دەتوانێت ژەهر لە جەستە بەرهەم بهێنێت و کێشەی هەرس و سەرشە دروست بکات. بە شێوەیەکی گشتی پێویستە چا نیو کاتژمێر دوای ژەمەکان بخورێتەوە. زۆر خواردنی چا دەبێتە هۆی کەمبوونەوەی ڕێژەی هەسنی جەستە و دروستبوونی پەلێ قاوەیی لە سەردەدانەکان و پوکانەوەی ئیسک. لە جیهاندا لە دوای ئاو چا بە پلی دووەم دێت لە خواردنەوەکاندا. چین و هیندستان گەورەترین بەرهەمهێنەری چان لە جیهاندا و لە ساڵی 2022 نزیکەی 2 میلیۆن تەن چا لە چین بەرهەمهێنراوە. خواردنەوەی چا لەگەڵ خێزانیان هاوڕیان دەتوانێت هۆکارێک بێت بۆ کۆبوونەوەکان، بەڵام لە هەندێک لە وڵاتانی جیهان وەک ژاپۆن، چین، کۆریا و ئینگلتەرا سەرەڕای کۆبوونەوەکان خواردنەوەی چا بۆنەیەکی کۆمەڵایەتی گرنگە و نەریتی تایبەتی خۆیان هەیە بۆ جۆرەکانی چا.